دەسەڵاتی حکوومەتی ناوەندی و ئەو هێزا بێشومارەی لە کەرکووکدان هێشتا نەیانتوانیوە دیاردەی بە قاچاغبردنی نەوت و تاڵانکردنی بنەبڕ بکەن. ئامارەکان مەترسیدارن. بە پێزانێرەکانی کۆمپانیای نەوتی باکوور لە ماوەی هەفتەیەکدا دوو هەوڵی دزینی نەوت ئاشکرا کراون. پێنجی ئەم مانگەش لە نزیکبیری ژمارە هەفتای کێڵگەی جەمبور لە سنووری پارێزگای کەرکووک. شەڕێکی قورس کەوتووە نێوان هێزێکی پۆلیسی پاراستنی نەوت و گروپێکی چاکدار کە سەرقاڵی بەتاڵانبردنی نەوت بوون لەو ناوچەیە. سەرۆکی لیژنەی ئەمنی ئەنجومەنی پارێزگادان بەوەدا دەنێت پرۆسەی دزینی نەوت لە کەرکووک زۆر بەڕێکخراوەیی ئەنجام دەدرێت. ئەو پێی وایە بۆشایی ئەمنی و نەشارەزایی ئەو هێزانی لە کەرکووکدان ڕێگە خۆشکەر بووە لە بەردەم پەرەسەندنی ئەو پرۆسەیە. زۆر پەرەیسەندووە و لە شوێنەکانی شەمە دوسێ جارە کەشفە بن و گیرێن، بەڵام ئەمانەی کە ئەمە ئەنجامەدەن خەڵکێک دەستێکی خەفی لە پشتیانەوەیە و شەریکە لەگەڵیانە، ئەم ئیشان ئاکرێت و نەوتی عێراقیەکان، نەوتی کەرکووکان بە هەدەرە بن و ئەیبەن بۆ گیرفانی خۆیان. ئەوانەیە هاتوونەتە ئێرە کەم تەجرەبەن لە ڕووی ئەمنیەوە لە ڕووی کۆمەڵی شتەوە و خەڵکی کیشەیە ئەوێ بە زووترین کات ئیستفادە بکە. با بۆچوونی سەرۆکی گروپی هەڵوێست لە ئاپێناو نەوت شێوازی پرۆسەی دزینەکە با شێوەی کونکردنی بۆڕیە و بەشێک لە فەرماندەی هێزامنیەکانیش با تێوەگلان لەو دۆسیەیە تۆمەتبار دەکات. دادگا و دەستەی دەستپاکیش با بێ هەڵوێست لەمەڕ ئەم پرسە دەزانێت. لە پێش 16 ئۆکتۆبر ئەمار هەبوو، ئێستش هەر هەیە. من بە پرسیار یەکەم لەمە هێزە سەربازیەکانە بینم، ئەو هێزانی کەوا لە کەرکووکن، خۆی بینێتەوە لە جێیش، لە مکافعی ئیرهاب، لە حەشد شەعبی، لە سەجەم ئەو هێزانی کەوا لە دەوە پشتی کەرکووکن بە شێوەیەکی ڕاستەوخۆ بێ ناڕاستەوخۆ بێ، ئەوان بەرپرسیارن و کەسایەتی هەیە لەناو ئەو هێزانە شەریکن لە بردنی بە قاچاغبردنی نەوت لە کەرکووک. حکومەتی عێراقی و دامودەستگاکان، مەحکەمەی کەرکووک، پۆلیس بەدەداچوونی جددی ناکەن، محاسەبەی ئەو هێزە ئەمنیانە ناکەن یا ئەو کارمەندانە ناکەن کەوا بەرپرسن لە بە قاچاغبردنی نەوت. بەڕای چاودێران ئەو کەسانی لە دۆسیەی بە قاچاغبردنی نەوت لە شارەکە دەستگیر کراون، بەشێکی زۆریان با پاڵپشتی و هەوڵی نێوەندگیری سیاسی ئازاد کراون. دامودەستگا ئەمنی و ئیداریەکانیش وەک پێویست لێکۆڵینەوە و لێپرسینەوەیان لەو دۆسیە مەترسیداران نەکردووە. سۆران عەبدولکەریم کەیەنێن، کەرکووک.